جەنابتان لە زۆرێک لە کۆڕ و سیمینارەکاندا خوێندنەوە بۆ کتێبی شاعیرانەکەن. نازام هەڵسەنگاندنی ژەکەیت یاخود هەر خوێندنەوەی بۆکەی فەرمو باسێکیەوەمان بۆ بکەیت. بەڵێ ئێمە چەند ساڵێک پێش ئێستا دەستمان کرد بە سازدانی کۆڕی شعر خوێندنەوە بۆ شاعیران. دواتر ناساندنی کتێب بۆ ئەوانەی کە کتێبی خوان ئەنووسن و چاپەکەن و بڵاوەکەنەوە و قسەکردن لەسەر کتێبەکانیان لەسەر ناوەڕۆکی کتێبەکانیان ناوەڕۆکێکی هوەری هەیە ناوەڕۆکێکی ئەدەبی یا ناوەڕۆکێکی شعری هەیە. لەو حاڵەتە ئەدەبیانە یین باز لە حاڵەتێکی ئەدەبیەکەین لە ناو کتێبەکە، باز لە دیاردێکی ئەدەبیەکەین لە ناو کتێبەکەیە کە زاڵەتیایدا لە ناو نووسینەکانیدا دین لە ڕوا ئەدەبیات ناسیەکەیەوە یاخودەکە کتێبەکە شعر بێت لە ڕووی شعر ناسیەکەەوە دین باسی حاڵەتە ئەدەبیەکەی ناو کتێبەکەکەین لە ڕووی ڕەوان بێژیەوە و لە ڕووی زمانی نووسینەوە زمانە ئەدەبیەکەی و ئەرکی زمان لە ناو نووسینەکەیە هونەرەکانی نووسینی ئەو شاعیرە لە کتێبەکەی باسەکەین و ئەمە ئەم لێکۆڵنەوە ئەدەبیە خۆی لە چوارچێوەی ڕخنەی ئەدەبی ئابینێتەوە. ڕخنەی ئەدەبی بەمانە تازەکەی دەرخستنی و شیکردنەوە و ڕاوەکردن و دەرخستنی مانا شاراوەکانێتی باش نەک لە کەدارکردنی و زەقکردنەوەی عیبەکانی و ئەمانە نا بەمانای یعنی تۆ هەر وەسفیەکەی کتێبەکە یعنی لایەنی خراپی باز ناکەیت هەر ئیجابی سلبیەکەی هەر سلبیەکەی باز ناکەی وەسف و شیکردنەوە و دەرخستنی مانە شاراوەکانی هونەرەکانی نووسینەکەی باز دەکەین. بەڵام ئەگەر بۆ کتێبی داهاتووی یان بۆ کۆڕی داهاتووی داوامان لێ بکە سەیری ئەو ماوەیە ئەەکەین کە لە نێوان کۆڕەکانە ئەو مەسافەی ئەو لە ڕووی کاتەوە بزانین لەو کاتەیە لەگەڵ کۆڕی پێشوویە ئێستا چ فەرقێکی هەیە چ جیازێکی هەیە. ئەگەر پەرەی بەخۆی نەدابێ و مەسەڵەن خوێندنەوەی گۆڕانکاریتیان ڕوونەیە بێت خوێندنەوە و گۆڕانکاری و خۆی ڕێک نەخستە بێت و ئیدامەی نووسینەکانی خۆی نەکرد بێ پەرەی بە نووسینەکانی خۆی نەدابێ ئەو پەرەپێدانە لای ئەو نەبێ بۆ جاری دووەم ئێمە ئامادەنین دەرگای بۆ بکەینەوە کۆڕی بۆ بکەین و یا تەکلیف لە خەڵکەین بڵین کۆڕی بۆ بکەن یا تەکلیف لە ڕێکخراوەکان و لە گروپە هونەری و ئەدەبیەکان بکەین لەبەرەوەی ئەو کە خۆی مشوری نووسینی خۆی نەخوات و ڕاستە خوێندنەوەی نەبێت و پەرە بە ینی گەشە پێدان و پەرەپێدان بە بەهرەکەی خۆی نەدا بە هونەری نووسینەکەی خۆی نەدا ئێمە چی لێ بکەین ئەو کە دەست لە خۆی بەردا ئێمە بە زۆر نابینە دارشەق بۆ هیچ نووسەر و شاعیر.